هەواڵیان پێمان دەکەوە ڕووداویی هاتوچۆ و ڕووداویی وەرگەڕان بووە لە نزیک ئاوە تەقیوەکە لە بەردەم گوندی گورگەیی چاوسوور لەسەر ڕێگای گشتی سلێمانی کەرکووک ئۆتۆمبیلێکی داوێ بووە ڕەقەم فەحسی بەغداد لێوانەوە ڕەت بووە لە سلێمانی بەرەو کەرکووک دیارە بەهۆی پابوونەبوونی بە ڕێنماییەکانی هاتوچۆ خێرا بووە لە دەستی وەری گرتووە و بەداخەوە کەوتۆتە بەینی هەردوو شەقامەکەوە پردێکی لێیە کەوتۆتە خوارەوە بەم هۆی شەوە بۆیە هۆی ژیان لە دەستدانی سێ کەس کە هیچیان شۆفێرەکە و ئەوەی تریان خێزانەکەی و منداڵێکی تەمەن دوو ساڵان بووە بەداخەوە ئەمە کارەساتێک بوو ناخمانی هەژان